ئەمڕۆ بە بەشداری سەدان هەزار کەس لە ئێرانیان و کوردستانیانی دانیشتوی دەرەوەی وڵات لە وڵاتانی جۆرەوە جۆر هاتوون لە شاری برلین خۆپیشاندانێکی گەورەیان بۆ پشتیوانی لە خەڵکی ئێران و کوردستان بەڕێوە برد. هەروەک ئەبینن لێرە بە سەدان و هەزاران ئاڵای کوردستان و ئاڵای لایەنە سیاسیەکانی دیکە لێرە ئەبینین و ئەمەنیشانەدا کە ئێران وڵاتێکی فرە نەتەوەیە و ئەم فرە چەشنی ئەبێ لە داهاتووی ئێرانە لە بەرچاو بگیرێ. وەکو ژنێکی کورد وەکو کچێکی کورد ئامادەم کە بە دوژمنان و تاریک پەرستان بڵم کە ئێمە لێرەین دژیان دەوەستینەوە و ئەو کۆنە پەرستی کە لە دژمانی بەکاردەبن قبولی ناکەین و هەتا هەماوین هەتا دواچرکەمان تا دوا هەناسە لە دژیان هەر بەردەوام دەبین سەرکەوتن بۆ هەر هەمووانە. نمای رژیم دژ انسانی کمار اسلامی نناو بوین امرو روژه که پرده